ئێمە وەک ئەنجومەنی چاودێری و لێپرسینەوەی کۆمەڵی ئیسلامی کە وەک ئەرکی خۆمان ساڵانە بەدواداچوون دەکەین و بۆ هەڵسەنگاندنی ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی، واتە مەڵبەند و ناوەند و دەزگاکان، ئەمساڵیش لە پلانی خۆمانە کە سەردانی مەڵبەندەکانمان کرد. ئەمڕۆ لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامین کە بەدواداچوون و هەڵسەنگاندن بۆ مەڵبەندی کۆمەڵی ئیسلامی دەکەین. ئێمە کە بە دوو قۆناغ، واتە بەیانی کە لەگەڵ تەواوی بەرپرس و بڵین کارگێڕەکانی مەڵبەند دانیشتون و داتای چالاکییەکانمان وەرگرتوو و بەدواداچوونمان کردووە، ڕاپۆرتەکانمان وەرگرتووە، هەڵسەنگاندنی ئیداریمان بۆ مەڵبەند کردووە. قۆناغی دووەمی ئەوەیە کەوا ئێمە ئەندامانی دەڤەری مەڵبەند کۆدەکەینەوە تا ئاستی کارگێڕی ئەنجومەن و هاوئاستەکانی لە مەڵبەند، ئێمە ڕاپرسییەک دەکەین و وەک گەڕانەوە بۆ ڕێی ئەندامانمان لەسەر ئەدای مەڵبەند لەو دەڤەرە و ئەدای کاروباری کۆمەڵی ئیسلامی لەو ساڵەدا لەو دەڤەرە. سوپاس بۆ خوا ئێمە بەڕاستی بە گەڕانمان بە ناو ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی جێی دڵخۆشییە لەگەڵ بوونی ئەو بەربەستە مادی و مەعنەوی و ئەو حاڵەتە ناتەبیعی کە لە ڕووی لە کوردستان کردووە، بەڵام هەست دەکەین کەوا کۆمەڵی ئیسلامی حیزبێکی زیندووە و کادیرەکانی خەڵکانێکی ماندوونەناسن. کۆمەڵی ئیسلامی خاوەنی توانایەکی مرۆیی لە ڕادەبەدەرە کەوا هێزێکی مەعنەوی، چونکە ئێمە پێم وایە حاڵە ئیمکاناتێکی مادی نییە و هاوکارێکی مادی زۆر کەم ئەگەر ببێ، بەڵام هێزێکی مەعنەوی پاڵنەرە کە ئێمە هەست بە زیندوێتی ئۆرگانەکان دەکەین و دڵخۆشین بە چالاکییەکان بەڕاستی.